بەداخەوەم ئەو لاشەی کەسێکە ڕێگای باوەنۆر کەلار. بەداخەوە. ڕووداوی هاتوچۆ لە لۆفەکەی سێ مەحموو لە باوەنور، ڕێگای سەرەکی کەلار سلێمانی. بەداخەوەمەوە هێشتا تەرمی کەسێکی تایە و تا ئێستا کەسێک گیانی لە دەست داوە. هێزەکانی بەرگری فریاکەوتن خەریکی دەرهێنانی تەرمەکەین، ببینن بە چاوی خۆتان. ڕووداوەکەی ئەمشەوی باوەنور. بەداخەوە ماوە تەرمی کەسێکە لە ناو سیارە.